ئەڵقەی یەکەم لە ئەفسانەی گێڵگامێش، وەرگێڕانی، جەلیل ئازادیخواز، پێشەکی. 3000 ساڵ پێش ئەوەی پیاوێ بە ناوی عیسا کوڕی مەریەم قۆناغێکی تازە لە مێژووی ژیانی مرۆڤدا دەست پێ بکات، لە دەرە دوورەکانی دوو ڕووباری گەورەی دیجلە و فوراتدا شارستانیەتێکی گەورە و مەزن وەک کۆمەڵێ دەمار ناوچە گەورەکانی ژیان و نیشتەجێبوونی مرۆڤی کۆنی بەیەکەوە دەبەستەوە، پاشماوەی ڕەگە زیندووەکانی کۆمەڵگا و شارستانیەتی کۆنی سۆمەرییەکان وەک میراتێکی بەنرخ و زیندوو لە دامەزراندن و خوڵقانی ژیانی فەرهەنگی و کلتووری گەلانێکە کە پاشان بوون بە ئاڵاهەڵگری مێژوو. ڕۆڵی کاریگەری خۆی دەبینێ. سەرزەمینی کەونئارا و دێرینی بەینی دوو ڕووباری دیجلە و فورات لەو زەمەنەدا چرۆی چاوی بە دنیای شیعر و فەلسەفە و دین و ئەستێرەناسی و مێژوو کرابووەوە. دەسەڵات و توانای جەماوەری دانیشتوانی ئەم سەرزەمینە لە ڕۆچەنەی چاوی ئەمڕۆوە پەنجەگەزانە و جێگای لێڕامانێکی مەزنە. هەرچەندە ئەمڕۆ کەمتر ئاگاداری ئەو کەلەپوورە مەزن و شارستانیەتە گەورەین و بە کەمییەکی زۆرەوە کەم نەبێ شتێکی وا لەو سامانە مرۆڤایەتییە نەگەیشتۆتە دەستمان. هەر لەم سەرزەمینە ژیارخوڵقێنەدا بوو کە پێش ئەوەی بیر و زەینی مرۆڤ بە یاسا و چوارچێوەکانی مافی مرۆڤ ئاشنا ببێت، یاساکانی حاموڕابی خوڵقان و سەریان هەڵدا. میراتی فەرهەنگی سۆمەرییەکان لە زیندووکردنەوە و داڕشتنەوەی دنیای تازەی دوای خۆیان و گەشەکردنی بیر و ئاوەزی مرۆڤەکانی پاش ئەواندا، بێگومان دەنگ و کاردانەوەیەکی یەکجار زۆری هەیە. زەمانێ کە ژیار و شارستانیەتی سۆمەرییەکان پایەکانی چەقین و وەک پێویست خۆی نواند و گیرسا، واتە لە دەوروبەری ساڵەکانی 2300 ی پێش لە دایک بوونی مەسیحدا، زانایان و نووسەر و شاعیرەکانی ئەو شارستانیەتە کەوتنە نووسین و داڕشتنی مێژووی کۆنی کۆمەڵگای خۆیان. شاعیران داستانێکیان لە بارەی خوڵقان و بەهەشت و یەکەمین تۆفان و لافاوی گەورەوە داڕشت، کە بە هۆی تاوانکارییەوە و لە پاشاکانەوە خوڵقاوە و سەری هەڵدا. ئەو بەهەشتە بەرینەی کە لە ڕووی نەخشەی مێژوو بوو سڕییەوە. ئەم داستانە پاشان تێکەڵ بە کولتوور و فەرهەنگی بابلییەکان و عیبرییەکان بووە و لە بیروڕای ئیسلامیش دا ڕەنگی دایەوە و وەکوو واقیعێکی مێژووی کۆن فەرهەنگی ئیسلامی ئاماژەی بۆ دەکات و دەیگێڕێتەوە. بێگومان ئەم دوان و داڕشتنە لەسەر دەستی پێشەوایانی ئاین و کاهینەکاندا دەخوڵقا. ئەوان داستانی خوڵقان و چڵ و لقەکانیان دەهۆنییەوە. لەم ناوەندەدا داستانی پڕهزر و سەر سوڕهێنەری گێلگامێشیان لەسەر ڕووبەرگە تۆڕییەکان نووسییەوە. ئەمڕۆ وەک میراتێکی مەزن و بەنرخ لە دەستی ئێمەدایە. پاش ئەوەی ئسمیت لە وێرانەکانی ئاشووربانیباڵ ئەم 12 ڕووبەرگەی دۆزییەوە و توانی بیخوێنێتەوە، بەڕاستی سامانێکی گەورەی مرۆڤایەتی دوای هەزاران ساڵ چاوی بەڕووی دنیای تازەدا کرایەوە. مرۆڤی ئەم چاخە بە ناباوەڕییەکی حەپەساوەوە بۆ شارستانیەت و کلتوری ڕابردووی مرۆڤایەتی هاتە سەر چۆک. داستانی گێڵگامێش یەکێکە لە جوانترین و پڕناوەڕۆکترین و کۆنترین گۆشەکانی بیر و هزر و ئاوەزی مرۆڤ لە هەموو ڕۆژهەڵاتدا. ئەم داستانە نموونەی بەرزی ئەندێشەی مرۆڤ و دنیای خەیاڵ و خوڵقانی هزری مرۆڤایەتییە. داستانی گێڵگامێش هەڵگری ئەو خەمە گەورەیەیە کە مرۆڤ بە درێژایی مێژووی ژیان و ژیواری ڕووبەڕووی بۆتەوە و بە کۆڵیەوە بووە، خەمی مەرگ و کردنەوەی گرێ کوێرەکانی ژیان و مان. لەم شاکارەی ئەندێشەی مرۆڤدا هەموو ئاکارەکانی چاکە و خراپە و دەسەڵات و سامان و نەبوون و هەژاری لەگەڵ چارەنووسی نەگۆڕی مەرگ و ژیاندا بەیەکەوە گڕێ دراون و ئاوێنەی باڵانوێنی مرۆڤ و چارەنووسی مسۆگەری ئەون. گۆمان و پەرێشانی مرۆڤ ئەوین بە ژیان و هەڵپەی بێ ئاکامی مانەوەی هەمیشەیی لەم داستانەدا بە جوانی خۆی دەنوێنێ و کاروانی چارەنووس و ئاکامی قەدەر بە بزەیەکی تاڵەوە ئەڕژێتە چاوی ئەم ئەندێشەیەوە و ناچاری دەکات بە ناچاری دەست لە ژیانی هەڵگرێ و ماڵئاواییەکی سەپاوی بەسەردا دەسەلمێنێ. ماوەیەکی زۆر بوو خولیای وەرگێڕانی ئەم داستانە لە مێشکمدا دەخولایەوە تا ساڵی 1985 ی زاینی دەستم دایە وەرگێڕان، بەهۆی گرفت و هەڵپەکانی ژیانی ڕۆژانەوە بە داخەوە بۆم نەکرا هەر لەو ساڵەدا تەواوی کەم. پاش چەند ساڵێک ئەو ئاواتەم هاتە دی و ئەم بەرهەمە نەمرەم بە نیازی خزمەتێکی چکۆلە بۆ ئەدەبیات و زمانی کوردی کردە کوردی و پێشکەشی ئەو کتێبخانە و زمانە مەزنەی دەکەم کە بە درێژایی تەمەنی خۆی سێبەری مەرگ و چارەنووسی بە زۆر مردنی بە سەردا زاڵ بووە و ئێستاش هەر بە باوەڕ و بە دۆزینەوەی ژیان کاروانی لە بزووتن و جووڵەدایە. جەلیل ئازادیخواز. پەردەی یەکەم، گێڵگامێش خوای سەر زەوی، هەموو شتێک دەبینێ، لەگەڵ هەموو کەس ئاشنا بوو، ئیش و توانای هەمووانی دەزانی، هەستی بە هەموو شتێ دەکرد، لە کرۆکی ژیانی مرۆڤدا بوو، ئاگاداری جووڵە و ئاکاریان بوو. ڕاز و حەشاردراوەکانی دەکردەوە، زۆر شتی بۆ ئاشکرا دەبوو، لە قووڵترین، دوورترین دەورە بێکۆتاییەکان شارەزا بوو. لەمەڕ ڕۆژگارانی ڕابردوو لە تۆفانی گەورە دەگەی، سنووری ئەندێشەی دوورترین شوێنەکانی دەگرتەوە. ڕێگایەکی یەکجار دووری دەبڕی، سەرگەردانیەکەی پڕ بوو لە ڕەنج و سەفەرەکەی پڕ بوو لە تەنگژە، سەختیەکانی تەمەنی هەمووی ڕەنجکێشانە، بە نووکی ئاسنینی خامە، ئاکارە گەورە و تەنگژەکانی لەسەر بەرد نووسرانەوە. گێڵگامێش، پاڵەوانی سەرکەوتوو، دەوراندەوری ئۆروک دەکاتە شوورا، لە شاری ئەلتەداودا پەرستگای پیرۆز، وەک کڵاوەی چیایەک دەینواند، بناغەی پتەو و بەهێز، چما لە قوڕقوشم سازدراوە. هەمباری گەنمی شار لە پشت ماڵە خۆشەکانی خوای ئاسمانەوە، زەوییەکی زۆری لەبەر گرتووە. کۆشکی شا بە ڕووکای بەردینەوە بریقەی دێت. بە درێژی ڕۆژ پاسەوانان دەیپارێزن، سەرتاسەری شەویش هەر وا. گێڵگامێش یەک سێهەمی مرۆڤە و دوو بەشەکەی تری خوایە. شارنشینان پەنجەگەزان چاو دەبڕنە پەیکەری. لە هێز و جوانیدا جیهان بە خۆیەوە نەدیوە. شێر لە لانە دەردێنێ و بە زامی تەورێ گیانی دەگرێ. بە زۆری کەمانی دەستی گای وەحشی دەکوژێ. لە هەموو شاردا وتەی یاسایە. هێزی ڕستەی بۆ لاوەکان لە فەرمانی باوک لەبەرترە. لاوان پێش هاتنە سنووری پیاوانەوە دەچنە خزمەت شوانی گەورەی شار، چ شکارچی و چ سوپایی. بۆ پارێزگاری گەل یا نیشتمان، بە نووسەری یان خایەمی پەرستگاکان. گێڵگامێش ماندوونەناس، تەنگژەکان شادی دەکەن. باسک بەهێز و گەورەیان، زانا و پیاوە ساڵدیدەکان، بێ دەسەڵات و خاوەن هێزان، لاو و گەنجان، هەموو ئەبێ کاری بۆ بکەن. شکۆی ئۆروک لە هەر شار و لە هەر شوێنێک ئەبێ زیاتر و بە شکۆتر بێ. گێڵگامێش، دڵخواز لە دڵدار دادەبڕێ، کچی خاوەن دەسەڵات لە پاڵەوان دادەبڕێ. هەموو لە دەرگاکانی خوایانی گەورە لە دەرگای ئاسمان و خواکانی ئۆروک سکاڵایان کرد و گازندە دەکەن. ئێوە گای بەهێزی وەحشیتان خوڵقاند و شێری باڵدارتان دروست کرد. ئەی خوای ئێمە، گێڵگامێش لەوانە بەهێزترە. هاوتای خۆی نادۆزێتەوە، هێز و دەسەڵاتی بە سەرمانا یەکجار زۆرە. دڵخواز لە دڵدار دادەبڕێ، کچی خاوەن دەسەڵات لە پیاوی خۆی دادەبڕێ. ئنۆ، یەزدانی ئاسمان گوێی لە ناڵەکانیان گرت و بانگی ئورو خوای پەیکەری کرد و ئاوهای پێ وت. ئەی ئورو بە یارمەتی مەردوخ پاڵەوان و مرۆڤ و گیاندارت خوڵقان، ئێستا پەیکەرێ دروست بکە هاوتای گێڵگامێش. بەهێز بێت وەکو خۆی و گیاندارێکی وەحشی نەبێ. بە وەختێ خۆی ڕەوانەی ئوروک بێت هاوشانی گێڵگامێش بکات تا ئاسایش بگەڕێتەوە بۆ ئوروک. ئورو ئەمەی بیست، لە خەیاڵی خۆیدا دروستکراوێکی خوڵقان وەک داواکەی خوای ئاسمان. دەستەکانی شۆری و خاکی گرتە دەست و بە تفی دایکی خوای خۆی تەڕتەڕی کرد. ئەنکیدۆی خوڵقان، لە خوێن و گیانی نینیب، خوای تووڕەیی شەڕ. ئێستا ئەنکیدۆ خوڵقاوە، جەستەی موو پۆشیوێتی و تەنیا تەنیا لە بەرینی دەشتا وەستاوە، قژەکانی چین چین ڕژاونەتە خوارەوە و وەک ئافرەت دەنوێنێ، قژەکانی وەک مەزرای گەنم سەریان هەڵداوە، دابڕاو لە زەمین و لە مرۆڤ، پەیکەری بە پێستی گیانداران داپۆشراوە، وەها هەر وەک سموکن، یەزدانی ئاژەڵ و مەزراکان، ئەنکیدۆ لەگەڵ ئاسکەکاندا لە مێرگێ دەلەوەڕا، لە ئاوخۆرەکە لەگەڵ گیاندارە نامۆ گەورەکان ئاوی دەخواردەوە، لە ڕووباردا لەگەڵ هاژە و تەوژمی ئاودا دەکەوێتە مەلە. لەسەر ئاوخۆرکەکە شکارچییەک تەڵەی ناوەتەوە، ئەنکیدۆ ڕووبەڕووی دەوەستێ، پیاوێک کە ئەیویست گەلەکەی ئاو بدات، یەکەم ڕۆژ و ڕۆژێ تر و ڕۆژێکی تریش، ئەنکیدۆ هەر لە قەراخ ئاوخۆرکەکە بە سامەوە ڕاوەستابوو، ڕاوچی ئەدی و لە ڕواڵەتیا سەرسوڕمانی ئەخوێندەوە، گەلەکەی بەرەو گوڕ دەباتەوە. تووڕەی و داگیرسان لە سەرنجیا دەڕژانە خوار، لە تاو قەڵسی هەڵدەچێت و ئازار لە گیانیا جێ دەگرێ. بۆ ئەترسێ؟ ئەوەی کە دیبووی هەر لە دێو ئەچێ. ئەمە ڕاوچییەکە. ڕاوچییەکە دەڕوات و بە باوکی دەڵێت، بابە، لە شاخە دوورەکانەوە پیاوێ هاتووە لە ڕۆڵەکانی ئینۆیە، بەهێز و بەتوانایە و دەشتەکانی لەبەر گرتووە، لەگەڵ گیاندارانی دەر و دەشتدا لەسەر ئاوخۆرکەکەی ئێمە وەستاوە، ڕواڵەتێکی بەسامی هەیە و ناوێرم لەوێ نیزیک ببمەوە. تەڵە چاکەکەی پڕ کردۆتەوە، تۆڕەکانی گشتی دڕیوە. پارێزگاری گیاندارەکان دەکا و لە داوەکانم دووریان دەخاتەوە. باوک بە کوڕە ڕاوچییەکەی وت، بڕۆ بۆ لای گڵگامێش، توانایی و مەزنی هێزی لە بڕان نەهاتووی ئەم گیاندارەی بۆ باس بکە. کوڕە ڕاوچی قسەکانی باوکی 20 و ڕۆیی، ڕێگای ئوروکی گرتە بەر، بەرەو شار چوو، گەیشتە ئاستانەی شا و زەوی ماچ کرد، ئەوسا دەستی بەرز کردەوە و بە گێڵگامێشی وت، لە چیا زەنوێرە دوورەکانەوە پیاوێ هاتووە، هێز و توانای ئاسمانییە و وڵاتی چیا و دەشتی داگرتووە، لاقەکانی بە توانا و ڕاهاتوون، لەگەڵ گەلەدا لەسەر ئاوخۆرکەکە وەستاوە و سەیرکردنی ترسناکە. ناوێرم لێی نزیک ببمەوە. نایەڵێ داو و تەڵە دابنێم. چاڵەکان پڕ دەکاتەوە و تۆڕەکانم ئەدڕێ. گیاندارانی دەشت و چیا ئەپارێزێ و دووریان دەخاتەوە. پاشان گێڵگامێش بە ڕاوچییەکەی وت. ئەی ڕاوچی بڕۆ بۆ پەرستگای پیرۆزی ئیشتر و ئافرەتێکی شەنگی لەبار لەگەڵ خۆت بەرە و بیبە بۆ لای. لەگەڵ گەلەدا هەر کە هاتە سەر ئاوخۆرکەکە ئافرەتەکە ڕووت کەرەوە و تا ئەو گیاندارە نامۆیە لەززەتی جەستەی بچێژێ. هەر کە بیبینێ دێت بۆ لای و لە گەلە و لە گیاندارانی کێوی دادەبڕێ. ڕاوچی قسەکانی گێڵگامێشی 20 و ڕۆی. لە پەرەستگای پیرۆزی ئیشتر ژنێکی جوانی لەگەڵ خۆیدا برد. لەگەڵ ئانەدا ڕێکەوتن. لە کورتترین ڕێگاوە هێستریان تاو دا، ڕۆژی سێیەم گەیشتنە جێ و دابەزین. ژنە و ڕاوچییەکە لە نزیک ئاوخۆرکەکەوە دانیشتن. ڕۆژێک و دوانی تر هەر لەوێ مانەوە. ئێستا ئیتر گەلە هاتووە و خەریکە تێرئاو دەبێ. گیاندارە ئاوییەکان خەریکی هەڵبەز و دابەز بوون. ئەنکیدۆ، خوڵقای بەهێزی خوای ئاسمان لەوێیە. لەگەڵ ئاسکەکاندا لە گیای مێرگ دەخوات و لەگەڵ گیاندارانی گەورەدا لە یەک جێ ئاو دەخواتەوە. سەرمەست و شادمان بە هاژەی ئاو سەما دەکات. ژنی پیرۆز خوڵقاوێکی نامۆ و مرۆڤێکی ئاسمانی دی. پیاوی چیا دوورەکانی بینی کە لە بەرینی دەشتا هەنگاوی دەنا. چواردەوری خۆی ڕەچاو دەکا و لێیان نزیک دەبێتەوە. ئیتر ڕاوچی وتی، ئەی ژن، ئێستا کەتانی سینەت بکەرەوە و زەنوێری ژیان وەدەرخە تا لە کوێستانی جەستەتا هەوار بخات. هەر کە بتبینێ دێت بۆ لات، هەستی بجوڵێنە و ئارەزووی بهێنەرە جۆش. بیخە داوی ژنانەتەوە تا لەم گەلە وەحشییە داببڕێ و نامۆ بێت. سنگی لە سینەت کەوێ دەچێتە خەوێکی قورسەوە و ئارام دەگرێ. کەنیزی پیرۆزی خوا کەتانی سینەی کردەوە. داواکەی زانی و نەوەستا، ڕووت بووەوە. گیانداری نامۆ بینی و لە زەویدا ژنە هەستی جووڵاند و ئارەزووی هێنایە جۆش. خستیە ناو داوی ژنانەوە. ئێستا ئیتر سنگی لەسەر سینەی کەنیزی پیرۆزی خوا بوو. ئارام بوو، تەنیا بوون. شەش ڕۆژ و حەوت شەو ئەنکیدۆ لەگەڵ ئەو ژنەدا بوو. لە یەکتردا توابوونەوە. ئەوسا ئەنکیدۆ سەری بەرز کردەوە و سەرمەست لە شەڕابی جوانی ئەو ژنە، سەیرێکی دەورودەشتی کرد و چاوی بۆ گیاندارەکان گێڕا. هەر کە ئاسکەکان دەیانبینی، بە قونەهەڵبەزینەوە لێی دوور دەکەوتنەوە. ئێستا ئیتر گیاندارەکان سڵیان لێ دەکردەوە. ئەنکیدۆ سەری سوڕما، لەسەر جێگای وەک بەند کرابێ وشک بووبوو. بەرەو لای ژنە دەگەڕێتەوە لە بەردەمیدا دانیشت. هێندە سەیری چاوەکانی دەکات، ژنە دێتە قسە و ئەو دەیبیستێ. ئەنکیدۆ، تۆ زۆر قۆزی، هەر لە خودایان دەچی. بۆ ئەتەوێ لە ناو کێو و دەشتا لەگەڵ گیاندارانی وەحشیدا بژیت؟ لەگەڵ مندا وەرە بۆ ئوروک، بۆ شاری شورا، بۆ پەرستگای پیرۆز، بۆ ماڵی ئینو ئیشتر، وەرە بۆ کۆشکی بەشکۆی گێڵگامێشی پاڵەوان، گێڵگامێشی بەهێز. وەک گای وەحشی بە دەسەڵاتە و فەرمانڕەوایە، هاوتای نییە، هیچ کەس هاوتای ناکات. ژنە ئەمانەی ئەوت و ئەو لە مۆسیقای دەنگی چێژی وەردەگرت. ئەنکیدۆ بە کەنیزەی ئیشتر دەڵێ. هاوسەرم، هەستە بمبە بۆ ماڵی پیرۆزی ئینۆ و ئیشتر، بۆ لای گێڵگامێشی بەهێز و پاڵەوان، بۆ لای ئەو گا بەهێزە وەحشییە کە بە دەستەڵاتەوە بەسەر خەڵکا فەرمانڕەوایی ئەکات. ئەمەوێ داوای لێ بکەم کە بێتە مەیدانم، ئەمەوێ هاوار بکەم لە هەموو کەس بەهێزترم. وا دێم، شار و چارەنووس دەگۆڕم. من ڕۆڵەی چیا و کێوم، وە قووڵایی ئەندامەکانم مەڵبەندی هێز و توانایە. ئەبێ بە چاوی خۆت بیبینی کە چی ئەکەم. هەر لە ئێستاوە ئاگادارم و ئەزانم کە چی ڕوو ئەدات. ژنە و ئەنکیدۆ لە شورای شار تێدەپەڕن، هەنگاو بە هەنگاو دەرگای شار جێدێڵن. لە ڕێگەکاندا فەرشی ڕەنگاوڕەنگ داخراون و جەماوەر بە بەرگی سپی و سەری پەتییەوە لە هاتوچۆدان. چەنگ لێ ئەدەن و دەنگی شمشاڵ دێت. شەوانەش هەر وەک ڕۆژ جەژنێ گیراوە، کچان بە سەما و هەڵپەڕکێ بەزمەکەیان ڕازاندۆتەوە، شەرابی ژیان لە دەریای جەستەیاندا شەپۆل ئەدات. بە فریو و چاوبڕکێوە دڵخوازەکانیان بۆ جێژوان دەخوازن. ژنە لە پێشەوە بەرەو پەرستگای ئیشتر هەنگاو دەنێ. لە بەرگەخانەی پیرۆز بەرگێ دێنێ و ئەنکیدۆ دەڕازێنێتەوە بۆ بەزم و گۆڤەند. بە نان و شەرابی پەرستگا تێری دەکات و هێز لە دەمارەکانیا دەهوروژێنێتەوە. ئافرەتێکی چاک و پیرۆز و پاک دێتە لای و لە مەڕ چارەنووسیەوە ئەڵێت، ئەی ئەنکیدۆ هیوام وایە خوای مەزن تەمەنی درێژت پێ ببەخشێ. نیازم هەیە گێڵگامێشت پێ بناسێنم. پیاوێکە تەنگژە شاد و شادتری دەکات. ئەبێ بیبینی، ڕواڵەتی ببینی. چاوەکانی کانزای خۆرن و ئەدرەوشێنەوە. باڵای بەرزە و ماسولکەکانی ئاسنینن. ئەندامی چاوگەی هێزە و گەورەترین هێز ملکەچ دەکا. نە شەو ماندوێتی دەناسێ و نە ڕۆژ. وەک ئەدد، خوای هەورەبروسکە، ترسناک و تۆقێنەرە. شەمش، یەزدانی خۆر خۆشی ئەوێت. ئەنا، یەزدانی لایە قووڵەکان ژیری پێ دەبەخشێ. ئەم سێ خوایە کردوویانەتە پادشا، وشیاری تیژتر دەکەن و ئەندێشەی پێ دەبەخشن. پێش ئەوەی لە دەشت بڕۆیت و لە چیاکانەوە بێیتە خوار، گێڵگامێش لە ئاوێنەی خەیاڵەکانی خۆیدا پێی زانیوی، لە ئوروک، لە خەودا ڕویایەکی دی و پاشان هەستا و بە دایکی وت، دایە ئەمشەو خەوێکی یەکجار سەیرم دیوە، شاری ئەستێرەکان بە تاقی ئاسمانەوە ئەدرەوشانەوە و پاشان وەکو سوپایەکی جەنگاوەر هێرشیان بۆ هێنام، دوایی زانیم ئەم لەشکرە تەنیا جەنگاوەرێکی دلێرە و بەس، هێندە قورس بوو شەپۆلی توانا و دەریای دەسەڵاتی خۆمم وەگەڕ خست و نەمتوانی لە زەوی بیبڕم، زۆر هەوڵم دا هەڵیگرم بەڵام نەمتوانی هەتا بیلەرزێنم. جەماوەری ئوروک سەیری ئەم ڕووداوەیان ئەکرد و لە بەرامبەریدا سەریان دائەنەواند و قاچیان ماچ دەکرد. پاشان تۆ کردت بە ڕۆڵەی خۆت و کردت بە برای من و لای منەوە داتنا. تەنیا ڕیشت خاتوون، خاتوونی دایک، خەوپەرژین، دەزانێ و بە کوڕەکەی، بە شای ئوورکی وت. دایکی گێڵگامێش وتی، ئەمەی کە ئەستێرەکانت لە ئاسماندا دیوە و ئەمەی کە سوپای ئینۆ بە شێوەی پیاوێکی جەنگاوەر هێرشی هێناوەتە سەر تۆ، هەوڵت داوە هەڵیگریت، بەڵام لەبەر قورسی نەتتوانی و زۆر هەوڵت دا لە زەمین جیای کەیتەوە نەتتوانی بیجوڵێنی، هەروەک ژنێ لە ئامێز بگری توند خۆتت پێوە نووساند و کەوتە بەر پێی من و وە من کردم بە کوڕی خۆم، خەوپەرژینێکی ئاوای هەیە. پاڵەوانێکی بەهێز کە هێز و توانای بەقەد سوپایەکە دێت و داوای زۆرانت لێ دەکا و خوازیاری شەڕ دەبێ. تۆ سەردەکەویت و ئەو دەکەوێتە سەر پێی من و منیش بە کوڕی خۆم قەبووڵی دەکەم و ئەبێتە برای تۆ. لە شەڕدا یاوەرت ئەبێت و دەبێتە هاوڕێی گیانیت. ئەی ئەنکیدۆ بزانە کە خەوی گێڵگامێش شای ئوروک بەم جۆرەیە و خەوپەرژینی خاتوونی دایک بەم جۆرەیە، ژنی پیرۆز، ژنی داهاتووزان وای وت. و ئەنکیدۆ لە پەرستگای پیرۆز و پڕشکۆ، ئیشتر، چووە دەرەوە. پەردەی دووەم.